ورکشوپێکی زانستی لەلایەن ژمارەیەک پزیشکەوە بڕێواچێت پەیامنێرمان هێرۆم مەولودی لە هەولێر لە نێو ورکشۆپەکە لەگەڵمانە هێرۆم کاتت باش پێمان بڵێ ئامانج لە بەرەوچوونی ئەم ورکشۆپە چییە و کێ بەڕێوەی دەبات سارا ئەم ورکشۆپە کە بڕیار بوو هەرچەند کاتژمێرێک لەو پێشدەست پێ بکات بەڵام بەهۆی کەشوها و بارانبارینەوە بە پێێوەیکە ئەوان ئاماژیان بۆ کرۆکە زۆربەی و پزیشکانەی کە لێرە ئامادە دەبن لە پارێزگاکان هێرمی کوردستان و سلێمانی دووەک و هەروەها لە کەرکووک و هەولێرەوە لێرە بەشدارن بەڵام هێشتا دەستی پێنەکرێ و بەشێک لە پزیشکەکان لێرە ئامادەن ئەوان ورکشۆپەکە باسی دەکەن کە ورکشۆپێکی زانستیە و باس لە چاندنی ددان دەکات ئەوەی کە ئەم زانستە تا چڕادەیەک پێشکەوتووە لە هەرێمی کوردستانەوە پزیشکەکان ڕاو بۆچوونی خۆیان دەگۆڕن و سەبارەت بە چاندنی ددان ئەوەی کە ئامانجیان چییە و دەیانەوێت لەم ورکشۆپەدا باسی چی بکەن دکتۆر دڵدار عەبدوڵڵا لە گەڕما دەبێت کە ڕێکخەری ئەم ورکشۆپەیە بۆمان باس دەکەن دکتۆر دڵدار جەنابەت یەکێک لە ڕێکخەرانی ئەم ورکشۆپەی کە ئەمڕۆ لە شاری هەولێر بە ئامادەبوون پزیشکانی پارێزگاکانی کوردستان بەرەوە دەچێت ئامانجتان چیە دەتانەوێت لەم ورکشۆپەدا باس بڵێ بەیانیتان باش بەنسبەت ئەو کۆرسە کە ئێستا کراوەتەوە یەک لە کۆرسانەیە کە بە شێوەیەکی درێژخایەن بە ماوەیەکی زۆر و تێیدا بە چڕوپڕی باسی ئەو زانستە و زانستی چاندی ددان دەکرێتن کە ئێستاکە یەکێکە لەو بەشانەی پزیشکی ددان کە بەردەوام لە گەشەکردن و نێوبوونەوەیە بۆیە وەکو ئامانجی ئێمەش لەم خولانە و ئاشناکردنی پزیشکانی ددانە بە نوێترین تەکنەلۆژیە بە نوێترین زانیاری سەبارەت بە چاندنی ددان و زیاتریش لە پزیشکی ددان باشە ئەم زانستە چاندنی ددان لە هەرێمی کوردستان تا سڕادێکە تا چەند توانێنە پزیشکەکان شارەزایان هەبێ پسپۆڕیان هە بتوانن کە لە ئەزموونی وڵاتانی دەوروبەریش ئێکسودوەرگرن بەنسبەتی پزیشکی ددان و زیاتریش چاندنی ددان بەڕاستیت ئێستاکە یانی وەکو بڵێین لە ئاستێکی زۆر زۆر پێشکەوتووە و بەردەوامیش لە پێشکەوتن بەخۆی چاندنی ددان یانی خۆی زانستەکە زانستێکی زۆر کەون نییە زانستێکی نوێیە و وەکو پزیشکانی ددان لە هەرێمی کوردستان بە شێوەیەکی هاوتەریب لەگەڵ پێشکەوتنی زانیاریەکان لە سەرتاسەری وڵاتان دەڕوە و ئاستەکەشی زۆر زۆر باشە و بەردەوامیشە لە بەرەو پێشچوون باشە ئەمڕۆ هەموو پارێزگاکانی کوردستان لێرە کۆ بدەنەوە لە ورکشۆپەدا زیاتر زەخر لەسەر چ دەکەنەوە تانەوێ ئایا پێشکەوتنی زیاتر بەخۆوە ببینێ یاخۆت هەندێک پرۆژێ یاخۆت بڵێ هەندێک چۆژنەوەی تایبەت کراوە لەم بارەوە بەڵێ سەبارەت بەو خولا بەخۆی هەموو لایەنی پزیشکی پێویستی بە نوێبوونەوە هەیە و بەردەوامە لە نوێبوونەوە ڕۆژانە شتی نوێ و تەکنەلۆژیای نوێ دروست دەبێ و دێتەکایەوە لۆیە کردنەوەی ورکشۆپ کردنەوەی خولی بەردەوام هاندرێکە لەبەر ئەوەی پزیشکەکان بە تایبەتی پزیشکانی هەرێمی کوردستان ئاشنا بن بە نوێترین زانیاری و نوێترین تەکنەلۆجیە لەبەر ئەوەی خۆی لایەنی پزیشکی بەردەوام لە نوێبوونەوەیە بۆ ئەوەی ئەمەش یانی لەگەڵ هاوتەری بین لەگەڵ وڵاتانی پێشکەوت و پێویستمان هەیە زیاتر دەورات و ورکشۆپ خول بکرێتەوە بۆ ئەوەی زیاترین زانیاری بگەینن بە پزیشکانی ددانەوە دکتۆر دڵدار عەبدوڵڵایەکی لە ڕێکخەرانی ورکشۆپەکە لەگەڵ ما بوو سارا هێدی هێدی پزیشکەکانی ژوادیارە دێن و لە ورکشۆپەکە بەشدار دەبن و هەروو خۆشی ئاماژەی پێکرد دانەوێت نوێترین زانیارەکان سەبارەت بە پزیشکی و بە تایبەتی چاندنی ددان لە هەرێمی کوردستان باسی لەسەر بکەن و لە خولێکی تایبەت هەموو پزیشکەکان بیرۆڕای خۆیان ئاڵوگۆڕ بکەن سەبارەت بەم زانستە لە هەرێمی کوردستاندا هێرۆم مەولودی لە هەولێر لەگەڵمان بووی سوپاس